لای خواسان لبید کمیسیونی بالای هەڵبژارنەکان ئەنجامی هەڵبژارنی ئەنجومەنی پارێزگاکانی هەرێمی کوردستانی راگەیاند و ئەوەش کاردانەوەی جیای لایەنە سیاسییەکانی لێکەوتەوە بە جۆرێک جگە لە یەکێتی نیشتیمانی کوردستان سەرجەم لایەنەکانی وەک کۆمەڵی ئیسلامی و یەکگرتووی ئیسلامی و بزوتنەوەی گۆران و پارتی تێبینیان لەسەر ئەنجامەکان هەیە گۆران بە فەرمی ئەنجامەکان ڕەت دەکاتەوە یەکگرتوو بە ئەنجامەکان رازینێ و پارتیش تێبینی هەیە بەڵێ بەرەزان بۆ وەرگرتنی ڕای کۆمەڵی ئیسلامی لەسەر ئەنجامی هەڵبژارنەکان لە ستۆدیۆکان من لە شاری سلێمانی میوانداری زۆر بەڕێز محەممەد حەکیم وتەبێژی مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامیمان کردووە کاک محەممەد زۆر بەخێر بێ زۆر سوپاس کاک زانەگە سەرەتاوە کۆمەڵی ئیسلامی ڕاتان لە سەرنجامی هەڵبژاردنەکان چیە بسم الله الرحمن الرحیم دیارە هەڵبژاردنەکان دوو هەڵبژاردن بوو هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق و هەڵبژاردنی پارێزگاکانی هەرێمی کوردستان ئەمڕۆ کە وادەی ڕاگەیاندنی ئەنجامی هەڵبژاردنەکانی هەرسێ پارێزگای هەرێم بوو ئێمە ئەو نەتیجانەی کە ڕاگەیەنرا لەلایەن کۆمیسیۆنەوە ناوەندی هەڵبژاردنەکانی کۆمەڵی ئیسلامیمان ڕاستسپاردووە کە بەراوردێک بکا ئەو ژمارەی ڕاگەیەنراوە بەڕەسمی و ئەو ژمارانەی کە لەبەردەستیانە و لەڕێی بریکارەکانی کۆمەڵی ئیسلامی کوردستانەوە بە ناوەندی هەڵبژاردن گەشتووە و بە پێی ئەو جیاوازیە هەڵوێستی یاسایی خۆی بنوێنێ و ئەو ماوەی دیاری کراوە بۆ سکاڵاکردن سکاڵای خۆی بخاتە ڕوح بەڵێ کاک محەممەد جگەل وێکێوە ئەو پرسەتان بۆ ناوەندی هەڵبژاردنەکانی کۆمەڵی ئیسلامی کوردستان بەجێهێشتووە بەڵام بێگومان وەکو ئەو ڕاگەیەنراوە یاخود ئەوەی کە دەبیستین بە شێوەی فەرمی بە یاخود نافەرمی ئێوە وەکو کۆمەڵی ئیسلامی و یەکگرتووی ئیسلامی کوردستان و بزوتنەوەی گۆران و پارتیش لە سلێمانی تانەتان لە سەرنجامی هەڵبژاردنەکان هەیە یاخود پێشتر مەترسیتان نیشاندا لەوەی کە دەستکاری ئەنجامی هەڵبژاردنەکان دەکرێت هەڵوێستەش هەڵوێستی فەرمی ئێوە نەبوو تەبیعی ئێوە هەڵوێستی ئێمە بوو ئێمە ژمارەیەکمان لەبەردەست بوو و بە پێی ئەو سەمپڵانەی بەدەستمان گەیشتو بوو گۆڕانکاری لە دەنگەکان ناکراوە چاوەڕێ بووین کە ئەنجامەکان ڕاگەیەنرێ هەموو لایەنێک هەڵوێستی خۆی بە پێی ئەو بەراوردکردنەی خۆی لە نێوان ئەو ژمارانەی لەبەردەستێتی لەڕێی بریکارەکانەوە بەدەستی گەیشتووە لەگەڵ ئەو ژمارانەی کە ئەمڕۆ کۆمیسیۆن ڕاگەیاندووە هەر لایەنێک ئازادە بەوەی کە هەڵوێستی خۆی دەنوێنێ بە پێی ئەو گۆڕانکاریەی کە لە دەنگەکان ناکراوە و ئێمە هەر پێش پرۆسەکەیش و ئێستە ژێڵێینەوە فەرمون پێکەوە هەموو لایەک هەڵوێستمان هەبێ کە هەڵبژاردنەکانی داهاتووی کوردستان بێ غەش و بێ تەزویر و بێ ئەوە بێ بە حەقەت ئێمە لە هەموو ناوچەیەکی کوردستان لە هەموو پارێزگاکان تێبینی و سەرنجی خۆمان خستۆتە ڕوو کە پێمان وایە قەزەی تەزویر هەبووە و کراوە بەڵام دەمێنێتەوە ئایا هەڵوێستمان تا چی ئەندازەیەک دەبێ ئەوە ماوەتەوە بۆ ئەو راپۆرتە شیکارەیە کە ناوەندی هەڵبژاردنەکانی کۆمەڵی ئیسلامی کوردستان پێمانەدا و خۆتان نەزانن ئەم دەنگانەی ئەمڕۆ ڕاگەیەنراوە ڕەسمیەت وەرناگرێ تاکو ماوەی تانە لێدانی مابێ زۆر باشە سەرەڕای دەنگەوە یاخود هەبوونی تەزویر لە هەڵبژاردنی ئەمجارەی پارێزگاکان و پەرلەمانی عێراقیش بەڵام ئێوە وەک کۆمەڵی ئیسلامی تا چەند لە ئاستی دەنگەکانتان رازین بەداتا بەرەو پێشچوونی کۆمەڵی ئیسلامی بەدی دەکرێت لە هەڵبژاردنەکاندا ئێمە لە کۆی دەنگەکان ئەو دەنگانەی بەدەستمان گەیشتووە لە پارێزگاکانی هەرێم بەراوردی کەین بە دەنگی 21 نۆمان و ئەو دەنگانەش کە لە بۆ هەڵبژاردنەکانی عێراق بەدەستمان گەیشتووە لە کۆدا هەردووکی بەراورد بکەین دەنگی ئێمە زیادی کردووە بەڵام حەقیقەتێک ئەویشەوەیە کە ئێمە ئەو پارێزگایانە دەنگەکانمان دیارە کە لە پارێزگای هەورلێر لە هەردوو هەڵبژاردنەکە دەنگمان زیادی کردووە بەرە پێش چووە بەڵام بۆ هەردوو هەڵبژاردنەکە ئێمە دەنگی پارێزگاکانمان لە سلێمانی لەگەڵ پارێزگای سلێمانی بۆ عێراقمان تا پاڵەوراوانی ئەنجومەنی پارێزگای سلێمانی و ئەنجومەنی نوێنەرانی عێراق دەنگەکانمان لە هەردوو هەڵبژاردنەکە لە سلێمانی لە یەکەوە نزیکە بەڵام هەردووکیان بەراورد بە هەڵبژاردنی 21 نۆ دیارە ڕێژەیەک دەنگی کۆمەڵی ئیسلامی کوردستان کەمی کردووە تا ئێمە دەنگەکانمان لە کۆدا زیادی کردووە و کورسیمان بۆ عێراق زیادی کردووە
و کرسیش من بو پارسگاکان برآورد به 2005 هر بزیاد بله لجماره زیادی نکرد و بلام اما چهار کرسی من هب و نزدیک 120 کرسی هست پارسگاکا بلام است اما چهار کرسی من هیا ل نزدیکی 90 کرسی پارس و تا چهار ل 90 برآورد به چهار ل 120 لویش ول روی کرسی ما زیاد مان کرد و بلام دیاره لگل وی لکود از زیاد مان کرد و با کرسیش زیاد من کردوه بلام او شوانانه که دنگ من کمی کردوه حقی خویتی کومل اسلامی کرسان هلوسته برام بربکا و آمده سازی هر لیستوه ایمده به هلوجارد نکانی داعتو بکین چکه پروسه هلوجاردن بردوام دبه و دبه فشار بکین که تزویرات هلوجاردنی هر لیستوه و بکین که ریل کومیسیونو لبعالیت و میکانیزمی ریل تزویر گرتنی قوار سیاسی ده صلاح دارکان بگرین هر کسی یک بیو به هر ناوک بیت چکل پیمانوه ایلا زوربه ناوچکانی کردستان تزویر کراوه و ایمه ده بی برانبر به تزویر همان الوستبانه بی لهمو شونه کی کردستان بلام استش ایمه بلان سیاسی کان همو یاندلین فرمو با پیکوه لیاد من نچه هر بیانی لجبنی پارزگاه کان لپارلمانی کردستان لپارلمانی عراق دست خیلی ناو دست یک ریل تزویرات بگرین با تایبت مبستم روم لهر سیلانی اپوزیونی پیشوه و مبستیشم لپارتیه لسلیمانی و یکیتیه لحولی بله که واتا که محمد آماجد بودا چاروانی هلویسته که یه گرتو دکی لو لانانا با تایبت سیلانکی اپوزیسیون و پارتی جگل یکیتی لاداره سلیمانی تا استان گشتونه تا هلوسته کی یگرتو بو اوی که انجام مکان رد کنه و یا خود به شویگ لشه وکان لگل لانی بران بردانشین لسر اوی که انجام مکان یا خود دنگکانی خود تان دستکاری کروا طبعا من رو اماجم با سلیم اولی ریش کرد بو جناب دوتون بو دعاتو ده به هلوس من هبه چکا من تیبینیه کمه لانکان که محمد بورم بیدنگ لانکان مبسمو یورون کموا که لاینکان بیدنگ دبن تا کاتی هلبجارد نکان به همان آلیتی کمیسیون آسان کاری بو لقوار سیاست ده صلاح دارکان دکره که تزویر بکنین بار ریل او بگرین لالبجانی داتو بو امه ان که جناب ده پرسی ایمه طبیعی هلویستی که ورده گرین که ابعاد و رهندکانی همو دیراسه بکن ایستا ناون دی هلبجاردن من سرپشک کردو که لوی بپی او دنگ کم کردنی لقواره کومل اسلامی کردستان کراوه حلوه سیاسایی ور بکرن اما حلوه سیاسی و چوار لعنی سیاسی او دبی بگره تو با رایجی زیادتر ام شو بیانی رایجی زیادتر بکنی لگل امیر و پیشوهای کومل اسلامی کردستان و لگل یکیتی و پارتی و گوران که بزنین آیا او حلوه استمان چون دبی و نتیجه چی دبی جاری زوه بلیم کومل اسلامی کردستان لروه سیاسی که یو حلوی زورده گریه اما لروه تیبینی و ملاحظات و تانه یاسایی ایم ناوند من لروه سر پشک کردو زور باشا دو اوی که جنابت پیشوتر اماجد پیدا چاوروانی راپورتشی کارکی انجومن جوری حلب جاردن یا خود دزگی حلب جارد نکن ببوره ناوندی حلب جارد نکن یا خود دزگی حلب جارد نکن کومل اسلامی دکن دوا بدوای اوی که ایوه تیبینی کانتان للا قبول نبو یا خود جاوزی که زور بدیده کرالا انجامی دنگ کان لوی که بریکار کانتان دیانگه نو دستان ولگل اوی که کومیسیون را گیندوا حالو استکان تنها لبیانامه اگده کرده کرن و یا خود چه هنگاوی که دیکه دنندش یا سخته کرنه کروا که زانه جان ایم اما اخی اول هر بجاردنیه لاریمی کردستان و ایم سبارت تعامل من لگل او انجامی که کمیسیون رای گیاندوه به پی یاسا و رنمایه کنه که رکارکان دست نشان کراون خواره که سیاسی چون تانه لو انجامانه دگره بلا من دمه اندام و کادر و لانگرانی کومل اسلامی کردستان آگه دار بکمون لو حقیقتی که او در انجامانه امر را گیان راوه لگل اوی که بدست من گیشتوه جیوازی کمی هیا که دنگکان طبعا جیازه که برو بو دیوهی که دنگان کم کردوین به پی او دنگ کم کردنی خو من براورد باوی که با نیونران من پی من گشتوا حتما حلویستی خو من دخین رو پرسیارکی تو لو رویه چوار لعنی سیاسی آیا حلویستی سیاسی ور دگرین سبارت با در انجامی حلو جاردنکان لسلیمانی حلویستی سیاسی ابعادی تری هی حلویستی یاسایی
رونو آشکرایە چیە؟ هەڵوێستە سیاسیەکە ئایام چوار لایەنە ئاو پەیمانی دەکەن لە سلێمانی بۆ نمونە چکۆم پرسیارەم ڕۆژنەکرێ بەیانی دەکرێت ئەمە دەمێنێتەوە بۆ بڕیاری سیاسی ئەو لایەنە سیاسیانە ئەمما لایەنێک تێبینی هەیە ئەوە ڕێگای یاسایی خراوەتە ڕوو و دواتر دەبێ لایەنێک ینی چوار قاوار سیاسیەکە خۆ ناچن تانەی یاسایی بە لەسەر دەرەنجامەکان بەیەکەوە بدەن دەبێت لایەن تانەی یاسایی خۆی بە بەڵگەوە تەقدیمی کۆمیسیۆن یان دەستگایە قەزایەکە بکە بۆ ئەوەی بیسەلمێنێک کە نەتیجەکەی دەستکاری کراوە طبیعی لایەنێک کە 1000 دەنگی گۆڕابێ و لایەنێک کە 3000 دەنگی گۆڕابێ و لایەنێک کە 20000 دەنگی گۆڕابێ جیاوازە هەڵوێستەکەیان دەمێنێتەوە هەڵوێستە سیاسیەکە ئێستا ناوەندی کۆمەڵی ئیسلامی و حتی پێم وایە لایەنەکانی تریش پارتی دیموکرات و یەکگرتووی ئیسلامی و گۆڕان پێم وایە هەر لەو ڕۆوە ڕاوێژ لە نێوان یەکاکەن ئەمما هەڵوێستی سیاسی پابەندە بە ڕاوێژی زیاتری نێوان مەکتەب سیاسی حزبەکان و احتیمالە مەکتەب سیاسیەکان لە ئاستی مەکتەب سیاسی ئەو کات ڕاوێژی زیاتر بەیەکەوە بکەن کە ئایا وەزعی سلێمانیان بەم شێوازە قبوڵە دەمێنێتەوە ئەوەی من وەکو ڕوانگەی خۆم وەکو بۆچوونی خۆم بیڵێم کە ئێمە دەبێ وریابین کۆی هەڵبژاردنەکان ئێستا کۆ بۆ تۆ لە سلێمانیا لەوەیە وەزعێکی نالەبار گرژیەکی زیاتری ڕاگەیاندنەکان شەقام بەخۆ ببینێ لەسەر دەرەنجامی هەڵبژاردنەکانی سلێمانی ئێمە دەبێ بیسەلمێنین بەتایبەت کە چۆن لە هەولێر بە تەوافق حکومەتمان پێکهێنا وەکو بە تەوافق دەچینە بەغدا با لە سلێمانیش هەموو لایەنەکان بیر لەوە بکەنەوە کەوا لە گرژیەوە دوور بن بەڵام هەر لایەنێکیش کە هەز دەکا غەدری لێکراوە زوڵمی لێکراوە مافی خۆیەتی کە قسەی خۆی بکا هەڵوێستی خۆی بخاتە ڕوو زۆر باشە کاک محەممەد دوا بەدوای تانەی لایەنە سیاسیەکان ئینجا دەرەنجامەکەی هەر جۆرێک بێت دەکەوینە بەردەم پێکهێنانی ئەنجومەنی پارێزگاکان و دانانی پارێزگا دەتانەوێت لەگەڵ چ لایەنێکدا ئەنجومەنی پارێزگای داهاتووی سلێمانی و پارێزگار دیاری بکەن کاک زانەگیا من پێم وایە زووە بۆ ئێمە کە لەگەڵ کێیە بڵێن هاوپەیمانی دەبەستین بۆ ئەوەی پارێزگار لەو بێ بەبێ ئەوە حەقیقەتێکە پارێزگار ئێستا پارێزگاری سلێمانی یان لە یەکێتی دەبێ یان لە گۆڕان دەبێ بە پێی دوانزە بەیانزەکە گۆڕان دەنگی زیاترە لە یەکێتی بەڵام یەکێتی پێچێ نوێنەرێکی مەسیحەکان کە لە سلێمانی دەرچووە یەکێتی بێ بەوە یەکێتی دەبێ بە دوانزە گۆڕانیش دوانزێ لێرە ئەم دوو لایەنە پێویستیان بە هاوپەیمانیە هاوپەیمانیش تەبیعی دێن لەگەڵ ئەو سێ لایەنەی ترا دەیکەن کە پارتی دیموکرات و یەکگرتووی ئیسلامی کۆمەڵی ئیسلامی کوردستانە ئێمە بابزانین داهاتووی واتە چەند ڕۆژێکی کە تەحەرکی ئەم دوو لستە لەگەڵ لایەنەکانە چۆنە وەکو خۆمان لەبەر ئەوەی تەبیعی ئێمە ئەگەر ئۆپۆزسیۆن بوایین وەکو جارانی پێشوو هەڵوێستێکمان دەبوو بەڵام ئێستا تەماشا دەکەین کە لە هەولێر حکومەتمان پێکهێناوە بە شەراکەت و بە هاوبەشی و پێکەوە دەچین بۆ بەغدا و احتیمالە لە کابینەی داهاتووی عێراق پێکەوە وەکو یەک تیم کورد بەشدار ببێ هەوارێکی مەرجی خۆیە بۆ بەشداریە ئێمە پێمان خۆشە ئەمە لە ئەنجومەنی پارێزگاکانی نەک بە سلێمانی هەولێر و دووەک شڕنگ بداتەوە بەڵێ پارتی دیموکرات 19 کورسی لا دۆکێناوە بەڵام بۆ ئەو باوا باشە کە حکومەتەکەی تەوافقی دروست کردووە پارێزگار و تەشکیلاتی ئەنجومەنی پارێزگاش لە دۆکیش بە شەراکەت بکات لە کاتێککە پێویستی بە دەنگی لایەنی تر نییە دەگەڕێینەوە سەرەوەی ئێستا هێڵێکی گشتی کە کۆمەڵی ئیسلامی کوردستان کاری لەسەر بکا بەرژەوەندی خەڵکی لەوا دەبینین گرژی ڕوونەدا کە ئەنجومەنی پارێزگا تاب بکرێت لە سلێمانی بە تەوافق بەڵام تەوافقێک کە ئیرادەی خەڵکیت لەبەر چاو بێ و لە نەزەری ئەعتیبار بێ کە پاڵێوراوێک 240000 دەنگ پاڵێوراوێک 110000 دەنگ تەبانەمانە جیازیان هەیە لەگەڵ پاڵێوراوێک کە 89000 دەنگ دەمێنێتەوە دواجار بڕیار بۆ لایەنە سیاسیەکان خۆیانن بەڵام ئێمە ئەو کات خۆشبەخت دەبین کە شارەکانی کوردستان لە گرژی لایەنە سیاسیەکان دوور بن و پێویستیمان بە ئارامیەکی زیاترە حتما
ئێمەش لایەنێکی سیاسین خێر نە لە کەسە بۆ کەسەکەی نە خێرمان لە کەس قبوڵە بە پێی قەبارەی خۆمان ئێمەش دەچینە ناو گەمەیەکی سیاسی و بزانین ئەو لایەنەی پێویستی بە دەنگی ئێمەیە چی بۆ ئێماکە ئایا هاوڵاتیانی ئێمە دەنگدەرانی ئێمە هەر دەبێ نمرە هاوڵاتی ژمارە دوو بن لە شاری سلێمانی و لە شارۆچکەی سلێمانی کاتە مەبەستت ئەوەیە کاک محەممەد لە حکومەتی خۆجێیشدا دەتانەوێت بە مەرج بەشداری بکەن طبيعي من لحكومتي خوجي ايشا بمرج لو هم بمرج بجداري دكين ولو هي اما يعني رايكي جابي رايكي تازه بي من بي موايا كومل اسلامي كرسان دكري بلا لحكومتي هريا ما بجداره بس براستي لاينك چاوي لهو بي كبزورين حكومتي خوجي شاركان دروس كاو لاينك ترك بكا او لانا ما في خويتي لجغزي شارقي او شارع او پارزگايا معارضه بيه معارضه او حكمت خوجيه بيه يعني كومال اسلامي كردستان دتواني رولي معارضه بون لو پارزگايا ببينه كا بجدار نابه لا تيكناني او حكمت خوجيه بله رايك هيك كاك محمد باس لو دكا كبدور نازن ري كومال اسلامي لحكمتي خوجيه اسلاماني ده ببيتو با اپوزيسيون اما تا چند راست يا خود نزیک لباس اما وارده وارده که کومل اسلامی کردستان امجار بجدار نبه براستی چاو نان و قینه لو کمو کردیانی که لشاری سلیمان یا لشاری هولیره یا لشاری هولیره نگل سلیمانی لبرانبر احتمال پارتی دیموکراتی کردستان لگل آف پیمانکانی لکمینکان بنیاز بیه زورینه با پیک بیهنه امن پیمواب ئەوەی زۆرینەی هەیە مافی خۆیەتی من ئەو مافەی لێ زەوت ناکەم کە حکومەتی خۆجوێ یان حکومەتی کوردستانیش پێک بێنێ بەڵام سەرکەوتوو ئەوەیە کەوا زۆرینەی شیێناوە وەکو چۆن ئێمە لە هەندێ بەرنامەماندا ئەو هەڵوێستەی پارتیمان نرخاند کە زۆرینەی دەتوانی لەگەڵ لایەنێکا لە پەرلەمانی کوردستان دروست بکات و حکومەتەکە تەشکیل بکات بەڵام پێی داگرت لەسەر ئەوەی کەوا حکومەتی بنکەفرەوان بێ اما چاکە گەرچی ئێمە وەکو کۆمەڵ ئیسلامی چاوەڕێی پشکی زیاترمان ئەکرد لەو ڕۆ تێبینیمان هەیە ئەوەی کە پشکی حکومەتە بۆ کۆمەڵ ئیسلامی کوردستان مەرج نیە بە دڵمان بێ و بە دڵمان نیە بە پێخواستی خۆمان نیە بەڵام بۆ ئەوەی لە حکومەتەکە حکومەتی بنکەفرەوان بێ و تێدا بەشدار بین قەبوڵمان کرد ئەلێرەدا دەبێنێتەوە کە حکومەتێکی خۆجێیی تێدا بەشدار نەبم مافی خۆمە بۆ ئەو حکومەتە من ئۆپۆزسیۆن بم زۆر باشە. حکومەتی خۆجێی دە سەڵاتی خۆی هەیە و بودجەی خۆی هەیە باشە من مراقب دەبم وەکو حزبێکی سیاسی لەو ڕۆ لەسەری بزانم چیەکا و چی ناکە ئومێد دەکەم کە لایەنە سیاسیەکان بە تایبەت پارتی دواتر یەکێتی جا گۆڕان چاوان لەوێ بێ لە هەر سێ پارێزگاکە هەرێم نمونەیەکی جوان بدەنە دەستەوە و بەرەوە بچێ کە توافق بکەن لەسەر پێکهێنانی ئەنجومەنی پارێزگا و دیاریکردنی پارێزگاری هەر سێ پارێزگا زۆر باشە لەسەر حکومەتی خۆجێی کاک محەممەد پێم خۆشەوە پرسیارە بکەم ئاماژەت بۆ دا هەر لایەنێکی سیاسی بەتایبەت قسە لەسەر کۆمەڵی ئیسلامی ناکەین لەبەرەوەی تا ئێستا بڕیار نییە لەسەر ئەوە کە دوێتە ئۆپۆزسیۆن بەشداری پێدەکرێن مافەکانی دەستەبەر دەکرێت لە ئەنجومەنی پارێزگەی سلێمانی و حکومەتی خۆجێی سلێمانیدا یاخودنا بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر لایەنێک وەکو جەناب دامەژێت پێدا لە حکومەتی خۆجێیدا پەراوێز خراوە مافەکانی وەدەنگەکانی لە بەرچاو نەگیرە مافی ئەوەی هەیە لە سنووری ئەو پارێزگایەدا ئەو سنووردا ببێتەوە بە ئۆپۆزسیۆن ئاماژەت نمونەت بە کۆمەڵی ئیسلامی هێناوەکە جیاوازی کە چاو نان و خوێنن یاخود چاپۆشی ناکەن لەو کەم و کورتیانەی کە دەبێت لاگەری بوون بە ئۆپۆزسیۆن لە حکومەتی خۆجێی جا لە هەولێر بێ یا لە سلێمانی بێ لەبەرامبەر ئەو وەزارەتانەی کە وەری دەگرن یاخود ئەو بەڕێوەبەرایەتی و ئەو دەستەی کە ئێوە وەری دەگرن لەبەرامبەر ئەوانیشدا چاونان و قێن و هەر ئۆپۆزسیۆن دەبن نا ئێمە تەبیعی تۆ لە حکومەتێکا بەشداربی ناتوانی بڵێ وەڵام من ئۆپۆزسیۆنی و حکومەتم خۆتیای بەشداری بەڵام ئێمە لە وەکو لەو برگانەی کە لەگەڵ پارتی دیموکراتی کوردستانە لەسەری ڕێککەوتوین یەکێ لەوانەی کە ئێمە پێداگیریمان لەسەر کردووە کە پەرلەمانی کوردستان ڕۆڵی ئۆپۆزسیۆن ببینێ وە ئێمە فراکسیۆنی خۆمان سەرپشک کردووە دەستکراوە کردووە کە لەوەی ڕۆڵی ئۆپۆزسیۆن بەسەر وەزیر و وەزارەتەکەیش کە بەر ئێمە کەوتووە بنوێنێ زۆر باشە مە بەستم لە حکومەت و پەرلەمان نەبوو مەبەستم لە ئەو بەڕێوەبەراتیانە بوو کە بەر وەزارەتەکانی ئێوە دەکەون لەزانم کارزان تێگەیشتم لە پرسیارەکەی تۆ خۆ تۆ نابێ کۆمەڵ ئیسلامی لە حکومەتا وەزیرێک و وەزارەتێکی ئێوە ناوی بنێوی وەڵا ئۆپۆزسیۆنم ناکرێت لەوێ ئۆپۆزسیۆن بی
رسم وای دبی ایم فراکسیون کمان و فراکسیون کانی تری پارلمان دبی بوشایی نبودی اپوزیسیون لکرسانه پر بکنم جارا. بله. بین وسر دنگکانی کمال اسلامی جوازی کی زور هست لنوان دنگکانی کمال هولیر و لسلمانی. با جوره کل هولیر زور زیادی کرد و ولام لسلمانی با پشوانه وای. هوکاری امشیه. او دگره تو با کمال هوکار هوکارک له هوکار کان اوه یک دگره تو با پاله را کان امن پیمایل دوها له ولیر کسیتی پاله را وکی اما تأثیری ها بو هم بودن کان من ل بو عراق و هم بو پارسگاش تأثیری بو لامان کاتا بلام هموی هر هوکار نبود هوکاری که تری دگره تو کل سلیمانی وقولي طبيعتي هالبجارنا كان وطبيعتي الاستكاني سليماني ك بوني لستي كي ركابري بهيز بور لستي دا صلاة ليرا ك غورانا اما واي كردوا ك جوري باليوراوي الاستكاني تر الاستركابر كاني كومال اسلامي اما واي كردوا ك دنگ دا سليماني كم به لچاو دنگت کلاهولر زیادی کردو کاملا یک کاری تریش که است ایرا با بابتیونی آماده بیابته. بالا که وقت جگل سخت کاری هیچ اول که کم بروی دنگ کانتان لسلمانی نخن استرشانی خوتنو استوی خوتن. طبیعی دویم دنگ من لر ناوچه کیش کمی کرده بیه دوی بیارانه و ناوچه من چه تجربه‌ای وی که هو کاری که نالین هموی نخیر همو و بالا کالگری. بلا موکار یک پشکی خوی دبی تحمل یو نتایج بکا بو یم اوکو قیاده کومل اسلامی کردستان که بختورین خوشحالین له اولیر دنگکار من دو برانبر زیادی کردو به تابت بو عراق او بو پارسگاش بش زیاله 10000 دنگ من زیادی کردو الی را که چون خوشحالین له او کو چون له تنها اوکار ارگانکان یو من نیه بوه لیرش لسلیمانیش که دنگ من بر رجه کمی کردوه تنها هوکار هوکارکان ارگانکان نیه ولام دبی ارگان و سر کردکانیش دبی پشکی خویان و بالی او کم کردنه بخنه از توی خویان بلام ایم لکومل اسلامی کرسان لکو ده دنگ من زیادی کردوه کرسی من بو عراق زیادی کردوه کرسیکانی پارزگاکان من پارستوه بو ایستا دبی لو خوناغه دن که هنگاو برو آینده الگرین اما کنگره من لپیش با گران کاری اما چوار سال من لپیش با و جارد نکانی تر ام دعوائی و جخت لسر و دکم و وزوریش لحاریانم لبرایانم لخوشکان من لکومل اسلامی کرسان جخت لو دکن و دبی دزگاه و جاردن من قیاده سیاسی من هل لبرایانی و هنگاو بنی با و جارد نکانی دعاتو پالورای چک بی بگینین هل استو بیان ناصرین لشاشه کنالکان و دریان بخین هر یکی به تخصصی خوی دمنه تو ادبی ما چامن لهوش به کوا متمانه جماور بدس بینین لری چیوا لری فراکسیون کان مانوا لری پشکا کمان له حکومت یریم کردستان لری بون مان له بغداد دبی امانه زور به گرمی برنامه کان له بردس به ک کومل اسلامی کردستان که استا بندنگانش جی امیدی خلقی کردستان و معنویاتی اندام و کادرمان برز بوتوا و جید الخوشیه و ایم پیروز بایی لکادر و اندامان من دکرین که توانیو معنی بر ریجه کمیش بیلن پیشش مانگه برو پیشتر بچین اعمال لیر و انطلاق بکین نه این بلین لسلیمانیا دنگ من کمی کردو و لفلانه قضا دنگ من کمی کردو اول لیه گرین و هلسنگاندن بکین و ایم لجنه منیش دروز کردو لورو که اماجه بو بدین من هر طبیعتم و آیا پیم خوش راشکانش تکان بلیم اگر نه خودان نه تو آنم لور راب کم کبری ولال سلیمانی دنگ من کمی نکرد دنگ من کمی کرد و بلام ام دنگ کم کرد نه من لچاو دنگی زیاد من له اولیر ولی چاو کوی دنگ کار من جی دل خوشیه جی اوی کوا کمال اسلامی دورسان دتوانی گشپ که دتوانی بره او پیش بشه زور باشه که محمد پرسیاری کیتر دکم و دو پرسیاری شما ایو وقت کمال اسلامی لگال یگرتوی اسلامی وقت دولانی اسلامی هاپیمانیتی تندروس کرد لحل بجارد نکانی 2009 پرلمانی کردستان دا وک ولامدانه و با او بیانوی که دیانوید لانه اسلامی کن لگل غیر خویان واته لگل چپکان یا خود لگل لانه که تری علمانی حل ناکن او ولامدانه و با پاساوی او با او
بلام بین سر درست کردنی یک لیستی اسلامی کاتی او نه تو که به یک لیستی اسلامی بشداری بکن اولان اسلامی کن هاو هلویست لگل کومل اگزانه اینی هاو لیست بن امن پیم وایا یعنی آسان ترین ریگا و هلویست یک که استفشارک لسر لیان اسلامی کنه و ایم اگر گو بگرین لپاساوی یک نگرتنی لیان اسلامی کن اوانا هموی لوی خلقی کان پی قناعات پی بکره بلام بحقیقت لاین اسلامی کان هیچ پاس آوه کان بو نما او کل او بجارد نکانی داعتو با یک لست بطایبت که لستکا لستی داخراونیا لستی کراویا و خلقی دشه دنگ با پالوراوی خوی دادا تا راده اکی چاک دنگی پالوراو کان پارزراو که که گان یک حقیقتی تر امرو در کوتوه شوه ایستا چین یکی فروانی لگنجه اسلامی کن دنگ ادن با پالوراو اسلامی یعنی با چه که باشه دنگ داته یعنی وای کردو کومل اسلامی پالوراو باشه به احتمال هنده لدنگ درانی خوالمیشی دنگ خوالمیش اسلامی کن دنگ باو بدن وار وای اگر تو اسلامی اگر لجناوچه یک دنگ در پالوراوی که کندیدی که باش حال بجیره الو دنگ اسلام خواله میشیش بایده شده باشه با پیکوه لداتو فکر لوه نکن لسته که نشتیمانی با چند داره که نتویی اوشی بینی نناو لسته دروز بکن که ام لسته خواه گرتنی اولی اموی به یک حزب که اوش اصل اسلامی کن یک لاین بن با پیکوه یک لست مانه بی ومن پی موایا دنگی که باش با دست دینین و ایستش تو تماشاب که اگر ایما پیک او بواین یک لیز بواین لا پارزگاکان استا دنگی بزوتنوی فوتاو بوی ایما و یک رتوی فوتاو لای کم پینجم کرسی مانه بو زور باشا وانیا واروا بو عراقش لای کم که استا سی کرسی مانه دبوین بچوال سلمانی ولی هولیرش دبوین بسی هو واقعه که یعنی بو هر بو بخواهیم دو کرسی مانه لدست دا بدنگ فوتاو کان ایما و یک رتو کاگ محمد نوبست موانی اما لاین اکتومت باب کن بلام اگه زور با کورتی ولامی او پرسیارشم دیوا زور جار دو تری خلکی قصه دکا استاش که او باسه من کرده و پیم خوش هر راشکاوانه قصه یکی تری لسر بکی خلکی اگل دره و یا خود اوانه که هواداری اسلامی یا خود دنگی که خوال میشین ولان اسلامی کن اما جب ودکن با چی لان اسلامی کن یک نگرن یا خود چه کم ترخمه نامی و تیشب که سر لانی کم ترخم بلام براشکای پیمان بله کومل اسلامی کردستان به شوی کی گشتي خواستی له سر بشداری کردنی یا خود پیکینانی هر هاو پیمانته کی اسلامی هب ولا رابر دوده خود نه ام خواست من هب و همو له انا کنه و ده زانن و بو زوری شینالین اون ده مانو تو آماده خو من من در برو همو کسبوی در کو تو که کومل اسلامی لو رو و اوه بلام اوشت پی بلم ام لگل انا اسلامی کانا ناوی باش پرام پریو و طایبت دیاره لگل برانی اگر تو اسلامی کردستانه که پیم وایا زمینه ایسته ساستره باشتره لبارتره کبیر لو بکینه و نزیکی زیاتر و حتی لگل بران من لبزوتنه اسلامی کردستان و ایمه کومل اسلامی لگل توجمکانی تره لگل برانی سلفی مانا پیمان خوشه پیوندی من زیاتر به هنگاوی زیاتر بدهید به همو من بیر لو بکینه و که چون خدمت به تاکی کردی من دکین و چون خدمت به پیام اسلامی که من دکه سپاس با زور برایس محمد حکیم متبجی مکتب سیاسی کومل اسلامی کردستان که میوانداری شروعی ام ایواره قبول کرد لسد در انجام مکانی حال بشاردنی انجمنی پارزگاکان و پرلمانی عراقیش سپاس با جناب تو با او کارانیزی سپاس تا دیدار به خواهد اندست بیرم هر شاد دن.